تا دێت لە هەرێمی کوردستان تاوانەکانی کوشتن بەرەو هەڵکشان دەڕوات، شارەزایانی بواری یاساش هۆکارەکەی بۆ سەربەخۆنەبوونی دادگاکان لە هەرێمی کوردستان دەگەڕێننەوە کە ناتوانن سەربەخۆیانە فەرمانەکانی دەستگیرکردن جێبەجێ بکەن. سەروەر نەبوونی یاسا یان سەربەخۆ نەبوونی دادگاکان لەوەی کە بە شێوەیەکی سەربەخۆیانە بتوانن فەرمانەکانی دەستگیرکردن ئەو کەسانێک کەوا تۆمەتبارن بە کوشتنی خەلکی یان هەڵاتون لە یاسا بیگرن، بەڕاستی ئەوانەش هۆکارن و هەروەها نەبوونی یاسایەکی باش و توند بۆ ئەوەی سزای تۆمەتباران بدات کەوا تاوانەکانی کوشتن ئەنجام بدەن، بێگومان ئەوانەش هۆکارێکی ترن کەوا تۆمەتباران لە یاسا ڕابکەن. مامۆستایانی ئاینیش هۆکاری زۆربوونی دیاردەی کوشتن و بەشێکی زۆری کێشەکانی کۆمەڵگا دەگەڕێننەوە بۆ دووربوون لە یاسا قورئانییەکان کە لە ئێستادا لە کۆمەڵگای کوردی پشتگوێ خراون. یاسا دەستکردەکان جێگای یاسا قورئانییەکانی گرتۆتەوە کە دەستەڵاتداران بە ئارەزووی خۆیان یاساکە بەکاردێنن و تاوانباران بە سزای خۆیان ناگەن. پەروەردەیەکی تەندروست نییە، یانی شێوەیەک کەوا چەکی بێ مۆڵەت زۆرە، یان ئەعسابی کۆمەڵگا بەخۆی ئەعسابێکی فولە، یانی ئەعسابی بەرزە، یانی شێوەیەک کەوا ئینسان زۆر کوشتن، یان ئەوەی کەوا وەعیەتی نییە کەوا کوشتن ئەوەندە جەریمەکی گەورەیە، یانی شێوەیەک کەوا لەلای شتێکی ئاساییە و یاساش سەروەر نییە، چەکی بێ مۆڵەت زۆرە، هەموو ئەوانە وەی کردیە کەوا کوشتن زۆر بێ. ئەگەر بێت و یاسای لە سێدارەدان هەموار بکرێتەوە و جێبەجێ بکرێ و قیساس کە لە شەرعدایە قیساس جێبەجێ بکرێ، چەک نەمینی لە بەدەستی هەموو کەس نەبی و وەعیەکی دینی و سەقافی کۆمەڵگا لە ناو کۆمەڵگا بەربڵاو بیتەوە، هەمووانی کەوا خەمخۆری کۆمەڵگانە ئیش لەسەر ئەوەی بکەن کەوا ئەو دیاردەیە بنبڕ بکرێت یانیش لایەنی کەم کەم بکرێتەوە. لە هەرێمی کوردستان ساڵ دوای ساڵ حاڵەتەکانی تاوانی کوشتن پەرەدەسەنێت، داتاکانی دادگا و لێکۆڵینەوەکانی پۆلیسیش ئەوە دەردەخەن لە زۆربەی حاڵەتەکاندا کێشەی بچووک ڕووداو و تاوانی گەورەی کوشتنی لێکەوتۆتەوە. سەروەربوونی یاسا و سەربەخۆبوونی دادگا و دادوەرەکان هاوتەریب لەگەڵ باشکردنی گوزەرانی هاوڵاتیان و ڕەخساندنی هەلی کاری دادپەروەرانە فاکتەری سەرەکین بۆ ڕێگرتن لە پەرەگرتنی تاوانە جۆراوجۆرەکان، بەڵام لە هەرێمی کوردستان دەستی حزب بۆ نێو یاسا و دادگاکان و قوت و گیرفانی هاوڵاتی و جومگە جیاوازەکانی ژیان شۆڕ بۆتەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.